الله الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلی آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم لە خزمەت زنجیرە وانەی ئومەویەکان دەوڵەتێک بۆ خزمەتی ئیسلام ژیان بەسەر ئەبەین. دیارە لە حەیاتی عەبدولمەلیکی کوڕی مەڕوانە وەستاین. عەبدولمەلیکی کوڕی مەڕوان توانی لە ساڵی 85 تەواو ئەو دوژمنانەی کە هەیبوون لە داخلی دەوڵەتەکەیا هەر هەمووی زاڵ بێ بەسەریانا و تەوحیدی کەلیمەی ئوممەتی ئیسلامی لە ساڵی 85 جا زۆر بە باشی بووە چونکە هیچ فیرقەیەک نەماوە کە بەرامبەر بە عەبدولمەلیک بوەستێتەوە توانیویەتی زاڵ بێ بەسەر هەمووی ئەو فیرقانەی کە وجودیان هەبووە لەو کاتە هەموو ئەو حەڕەکە و ئەو شتانەی کە دروست بووە لە خەواریجەکان لە ابن الاشعث لە عەبدوڵای کوڕی زوبەیر لە زۆرێکی تر لەوانە هەمووی زاڵ بووە بەسەریانا. نیزامێکی ئیداری سیاسی زۆر گەورەی بۆ دەوڵەتەکەی خۆی دامەزراندووە. ئەم سیاسە، ئەم بەشە ئیدارییە نیزامییەی عەبدولمەلیک کوڕی مەڕوان جێگەی ستایشێکی زۆر گەورەیە، چونکە زۆر بە وردی مامەڵەی کردووە و کارەکانی ڕێکخستووە. دیارە سەیدنا معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ لە زەمانی خۆیا دەوڵەتدارییەکی زۆر سەیری ئەکرد، یانی هەموو شتێکی بە نیزام ئەچوو بەڕێوە. ئەڵێن عەبدولمەلیکی کوڕی مەڕوان یەکێکە لەو کەسانەی لە نیزامی ئیداریە قەد فاق معاویە حەتا ئەوەندە ئیدارەی بەقوەتە نیزامی ئیداری بەقوەتە ئەڵێن زاڵ بوو بەسەر کێ بەسەر سەیدنا معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەمەندە ئیدارەی ئەم بەقوەتتر و بەهێزترە. ئەفەرمێ کۆمەڵێ دەواوینی دامەزران. دەواوین لە دەوڵەتی ئیسلامیا دیوان بە مەعنای وەزارەت دێت، وەزارەتی ئەمڕۆ تەقریبەن. ئەو دیوانانە هەر دیوانێک لە دیوانەکان گرنگی و تایبەتمەندی خۆی هەیە. یەکەمین دیوان کە باسی کەین بریتیە لە دیوانی ڕەسائیل. پێشتر ئەمانە هەر هەموویان زەمەنی ئیمامی عوسمانیان بینی، گەورەترین فیتنە لە زەمەنی ئیمامی عوسمانە بریتی بوو لەوەی کە نامەیان بە دەم خەلیفەوە تەسویر ئەکرد، بۆیە ئەم لایەنە پێویستی زۆر بە ئیش کردن بوو، سەیدنا معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ زۆر ئیشی لەسەر کردبوو، زۆر تۆکمە و توندی کردبوو، بەڵام عەبدولمەلیکی کوڕی مەڕوان هەم لەم دیوانی ڕەسائیلە نەهات تەنها مەسەلەن نامەکانی خەلیفە، چونکە لە زەمانی سەیدنا معاویە بەس نامەکانی خەلیفە دیوانی ڕەسائیلی هەبوو، لە تەواوی دەوڵەتە بە کاملی هەموو ئیقلیمەکان هات ئەم دیوانەی تەرتیب کرد، تەنزیم کرد، هەموو ئەمیرێک چۆن نامە ئەنێرێ، چی ئەکا، چۆن پارێزگاری لێ ئەکا بۆی تەزویر نەکرێ، بە دەستی ئەمینەوە بگاتە لای کەسەکە، چۆن جوابەکەی ئەگەڕێتەوە، کێ نامەکان ئەنووسێ، کێ پوختەیان ئەکا، کێ پیشانی با بڵێن ئەمیرەکەیان ئەدا. بۆیە لە ناو دەوڵەتا ئەو نامانەی کە ئەهاتن و کوتوب بە وەکوو ئەگەر بە زمانی ئەمڕۆ بڵێین ئەو نووسراوانەی کە لە ناو دەوڵەتا ئاموشۆی پێ ئەکرا هەر هەمووی بە شێوازێکی ئەمین و ئەمن ئەڕۆشت و یەک وەزارەتی دانابوو تەنها بۆ ئەم کاروبار. لە نامەکانیا نامەکان بە شێوازێک ئەنووسرا شێوازێکی ئیداری وەرگرتبوو زۆر درێژ نەبوو یانی زۆر کورت نەبوو چەند کەلیماتێک لە بەرامبەرەکەیان تێ ئەگەیان. بۆ نموونە نامەیەک ئەنووسێ بۆ حەجاجی کوڕی یوسفی ثەقەفی ئەو کاتەی کە ئەیکاتە والی عێراق ئەڵێ جنبنی دم ابن عبد المطلب تەنها ئەم کەلیمەیە جنبنی بمپارێزە لە خوێنی وەچەی عەبدولموتەلیب. حەجاج بۆ یەک جاریش ناوێرێ بەرامبەر بە ئالی عەبدولموتەلیب هەڵەیە بکا. یەک هەڵەی کرد بەرامبەر محەمەدی کوڕی حەنەفیە. عەبدولمەلیک کوڕی مەڕوان بانگی کردە ناو شامەوە، ناو دیمەشقەوە، وتی، هەتا وەکو خۆت بە دەستی خۆت ئەم محەمەدی کوڕی حەنەفیە کە کوڕی ئیمامی عەلیە ڕازی نەکەی من لێت ڕازی نابم. بۆیە زۆر کورت نامەکان نووسراوە، بەڵام زۆر جێگەی خۆی گرتووە و هیچ کەلیمەیەکیش نەبووە بە هەوانتە بێ. لە ڕوایەتێکی ترا ئەفەرموێ ارفق بهم، زۆر نەرم بە لەگەڵ بنەماڵەی عەبدولموتەڵیبە زۆر هادئ بە لەگەڵیانا چونکە ڕفق لە هەموو شتێک باشترە. ئەم کوتابانە کەسێک هەبوو وەکو وەزیری ئەم دیوانە حیساب ئەکرا کە قوبەیسەی کوڕی ذوئەیبە زۆر گرنگی پێ ئەدا عەبدولمەلیک کوڕی مەڕوان. هیچ کەسێک نەبووە بتوانێت نامەکانی خەلیفە پێش خەلیفە بخوێنێتەوە نامانەی کە بۆیاتەوە ئیلا ئەو پیاوە نەبێ. نامەکانی ئەخوێندەوە، کورتی ئەکردەوە، پیشانی ئەدا و پێش خەلیفە یانی ئەوەی ئەکرد. ئینجا دواتر ڕەوحی کوڕی زەنباعی جوذامی عەینەن ئەفەرموێ حەتا عەبدولمەلیک وەسفی ئەم ئەکا ئەڵێ ئەم پیاوە ئەوەندە گەورەیە ڕەوح ئەڵێ اعطی فقه الحجاز وەکو حیجازیەکان فەقیهە لە دینا و دهاء اهل العراق بە ئەندازی ئەهلی عێراق زیرەک و وریایە و طاعە اهل الشام بە ئەندازی ئەهلی شامیش تاعەتکارە و لە ئەمری خەلیفە دەرناچێ. بابەتی ڕەسائیلەکان. تاکە کەسێک کە بۆی شەو و ڕۆژی بۆ نەبوو هەموو کاتێ ئەیتوانی بچێتە لای خەلیفە بریتی بوو لە قوبەیسە کە ئەیتوانی چونکە پێی وتبوو وتبووی کەس هیچ حاجی بێ بۆی نیە قوبەیسە ڕاگیر کە شەو بێ ڕۆژ بێ خەوتبم هەستابم کە نامەیەکی زەڕوور هەبوو هێنای یەکسەر بۆی هەیە بێتە لام و نامەکەم پیشان بدا. ئەوە وەزارەتێکی زۆر تایبەتی دانا بۆ ئەم نامانە. وەزارەتی دووهەم بریتی بوو لە وەزارەتی عەتا، دیوانی عەتا. لە دەوڵەتی موسوڵمانانا شوێنی مەعاش وەرگرتن و سەرفی دەوڵەت پێی ئەوترێ عەتا. حەتا بە ساڵانە کە دەوڵەت پارەی ئەدا ناوی لێ نابوو عەتا، ناوی مەعاش نییە. تەبعەن مەعاش یا عەتا لە دەوڵەتی ئیسلامییا مانگانە نییە. لە زەمەنێکی کەم لە زەمانی سەیدنا موعاویە بوو بە شەش مانگ جارێ ئەگەر نا هەر ساڵی جارێ بوو ساڵ لە ساڵێکا پارەی ساڵێکیان داوە بەم کەسە هەرچی خواردەمەنی و خواردن و پۆشاک و ژیانی بە ساڵێک مسۆگەر کراوە بۆیە هەمیشە عەتا لە دەوڵەتی ئیسلامیە ساڵانە بووە و ئەم ساڵانەی کە عەبدولمەلیکی کوڕی مەڕوان تەوزیعی ئەکرد و ئەوانە دیوانێکی زۆر تایبەتی بۆ دانابوو و ئەیزانی مەسەلەی عەتاء زۆر گرنگە بۆیە لە مەسەلەی عەتاء هیچ درێخیەک نیە لە حەیاتی عەبدولمەلیکا کە ئەخوێنیتەوە سەیر مامەڵەی لەسەر مەسەلەی عەتاء کردووە بەخشندەیەکان کردووە. لە ساڵی 69 هیجریە لەگەڵ موسعەبی کوڕی زوبەیرە کاتێک کە با بڵێن لە جەنگا بوو خۆی چووە جەنگەوە و بڕیاری دا ئەهلی شام هەموو لەگەڵیا بڕۆن مەجموعەیەک نەڕۆشتن یەکسەر ئەو ساڵە عەتائەکەی بڕین یەک لەسەر پێنجی عەتاکەی بڕین فەرمووی زۆرم پێ ناخۆشە ئەم کارە ئەکەم چونکە لە شیمەی من ناوەشێتەوە ڕزقی خەڵک ببڕم بەس ئەگەر ئەمە نەکەم ئیتاعیان نامێنێ. هات سیستەمێکی دامەزران ئەو کەسەی کە لە جەیشایە و عەتیەی هەیە ئەگەر موشارەکەیەکی باشی بکردایە عەتیەی خۆی بە باشی وەرەگرت موشارەکەی نەکردایە بە ڕێژە لێی ئەبڕا لە لە ساڵی تەبعەن 69 ە ئەو ڕۆشتە دەرەوە لە ساڵی 70 لێی بڕین چونکە هی ساڵێکی پێشتری دابوونە تازە چاری نەبوو ساڵی دواتر لە حەفتایە خومسێکی لێ بڕین فەرمووی ئەوە لەبەر ئەوەی کە ئەلەو ساڵەیە موشارەکەتان لەگەڵا نەکردووم. نیزامێکی تری دانا نیزامێکی تایبەت زیادە العطاء ئەهات ئەو کەسانە بە پێی لێهاتووییان بە پێی توانا و ئازایەتیان بە پێی کارکردنیان بۆ دەوڵەت عەتیەکەی زیاد دەکردن ساڵانە بۆیە وەهای لێهاتبوو هەموو کەسێک ئیقدامی ئەکرد زۆر بە هێزەوە مامەڵەی ئەکرد تەنافوسێکی زۆر گەورەی دروست کرد بۆیە حەتا ئەهلی عێراق کاتێکەوە دانیشتن بەرامبەر بە خەواریج وتیان شەڕ ناکەین یەک فلسی نەدان. یەک دینار عەتیەتان نادەمێ چون ئیسفادەتان نیە بۆ دەوڵەت. کاتێ کەوا هەموویان چوونەوە ناو جەیش و پەلاماری خەواریجیان دا ئینجا پارەکانی بۆ تەنزیم کردنەوە تەرتیب کردنەوە. ئەفەرمێ هەموو کەسێک بە پێی مەقدەرە و کەفائەتی خۆی وەری ئەگرت. حەتا حەجاجی کوڕی یوسفی سەقەفی ڕاسپارد کە تەنزیمی جەیشی عێراق کاتەوە. حەجاج کۆمەڵێ بڕیاری دەرکرد، یەکێک لە بڕیارەکانی ئەوە بوو وتی، ئەو کەسەی کە من وەکو عەبدولمەلیک ناکەم، ئەو کەسەی کە بڵێ ناچم بۆ جەنگ عەتیەکەی ببڕم، ئەو کەسەی نەچێ بۆ جەنگ ئەیکوژم، ئەو کەسەش بچێ بۆ جەنگ عەتیەکەی وەکو خۆی وەرەگرێ و بە زیادەوە. بۆیە ئەفەرموێ یەک کەس لە ئەهلی عێراق دوا نەئەکەوتن، زۆرێک بوون لەوانەی لە دیوانی عەتاء کاریان ئەکرد و ئیشیان ئەکرد، مەسەلەن سەرجونی کوڕی مەنسوور. تەبعەن دواتر عەرزتان ئەکەم مولاحەزەیەک لە سەرەتای ئەم کارانە بە کێ سپێررا بە کەسە عەجەمیەکان بە کەسانێک لە مەسیحی و لە ئاگر پەرست و ئەوان دواتر وردە وردە خەڵکی دیندار فێر کرا کە چۆن کارکە هەمووی کرایە خەڵکی موسڵمان بۆ نمونە سەرجونی کوڕی مەنسوری دانا دواتر عەزلی کرد سولەیمانی کوڕی سەعدی خوشەنی دانا. ذادانی فەڕوخ یەکێک بوو لەوانەی کە داینا لە دیوانی خەڕاجە دواتر گۆڕی بە ساڵحی کوڕی عەبدوڕەحمان لە عێراقا وهکذا یانی دائیمە محاوەلەی کردو هەر ئەوەندە ئیشەکە دامەزراوە کەسە بێدینەکە لاچوو کەسێکی دیندار هاتووتە شوێنی. کەڕەمی عەبدولمەلیک بێ ئەنداز لە عەتییەکانا تەوزیعی ئەکرد و بەشی ئەکرد. بۆ نموونە موسای کوڕی نەسیر کاتێک کە فەتحی ئەفریقیای کرد لە ساڵی 83. ئەفەرموێ عەتیەیەکی وەهای دایە هەرچی قائید بوون حەزیان دەکرد بچن لە ئەفریقیا ئەفریقیا ئازاد کەن. ئەوەندە بەخشندەیەکی گەورەی لەگەڵا کرد. کەڕەمی عەبدولمەلیک مەشهوورە لە ئەوە کە بێ حەد و حیساب سەرفی کردوون. دیوانێکی تری داناو بە ناوی دیوانی خەڕاج، وەزارەتی خەڕاج. وەزارەتی خەڕاج کۆکردنەوەی ئەو پارانە و ئەو داهاتانە بوو کە دەوڵەت لە بازرگانەکانی وەرەگرت، لەو کەسانەی فەلاحەتیان ئەکرد لە غەیری بەیتولماڵ. بەیتولماڵ بابەتێکە ڕەبتی بە زەکاتەوە و شتێکی دینییە، ئەمە شتێکی دونیەوییە. خۆشەویستمان صلی اللە علیە وسلم لە فەرمایشتێکا فەرمی ان فی المال لحقا سوی الزکاة، ماڵەکانتان حەقێکی تیایە غەیری زەکات. بریتیە لەوەی کە ئینسانێک کەسابەتێک کە جۆرێ لە خەراجی لەسەر دائەنرا یان مەسەلەن لە بەینی حدودەکانا پارەیەک وەرەگرا کە ئەمڕۆ پێی ئەوترێ گومرگ مەسەلەن هەر یەکێک لەمانە نیزامی هەبوو هەر هەمووی دانابوو بەڵام ئەو ئەندامانەی لەم شوێنە بەشداریان کرد زۆر کەم بوون نەیهێشت خەڵک زۆر موشارەکە لەم کۆکردنەوەیە بۆیە بۆ نموونە خەراجی میسڕ هەر هەمووی 44 کەس بوو. هەموو ئەو شارەیان ئەبرد بەڕێوە شتەکانیان کۆ ئەکردەوە تەنزیمیان ئەکرد و ئیدارەیان ئەکرد. ئەگەر پێویستیان بە خەڵکی تر بوایە عامیلیان ئەگرت، کرێکاریان ئەگرت. بەس وەکوو مۆزەفی ڕەسمی لەناو ئەو دیوانەیا تەنها ئەوەندە بوون. دیوانێکی دانا بە ناوی دیوانی خاتەم، وەزارەتی خاتەم. ئەم وەزارەتی خاتەمە خاتەم زۆر کات لە هەندێک کتێب و ئەوانە بینیومە وا وەکوو با بڵێن بە خەتمی مۆر لێکدراوەتەوە بەس دیوانی خاتەم زۆر لەوە گەورەتر بوو لە فیکری عەبدولمەلیکا هیچ کیتابێکی خەلیفە نەبووە دەرچێ ئیلا دوو نوسخەی هەبوو دیوان دانێکیان لە نوسخەی خاتەم دیوانی خاتەم هەڵگیراوە دانیشیان با بڵێن دیوانی بەرید گەیانویەتی یان بەڵێن دیوانی ڕەسائیل سەرپەرشتی کردووە بۆیە لەناو دەوڵەتەکەی عەبدولمەلیک کوڕی مەڕوانە دیوانێک دانرا بۆ ئیحتیفازکردن بە هەموو ڕیسالەیەکەوە کە لە خەلیفەوە دەرەچێ، هەموو ڕیسالەیەک کە لە خەلیفەوە دێ. واتە مەخزەنێکی گەورە دانرا بۆ کۆکردنەوەی هەموو ئەو ئەو نامە و ئەو ڕەسائیل و ئەو کیتابانەی لەناو دەوڵەتا ئاموشۆیان کردووە، هەموویان لە دیوانی خاتەما دانرابوو. دیوانێکی تر وەزارەتێکی دانا بە ناوی وەزارەتی طراز. ئەم وەزارەتی طرازە تەبعەن دەوڵەتی ئیسلامی وردە وردە کەوتبوە سەر قاچەکانی خۆی، جل و بەرگی جەیشەکە، جل و بەرگی خەلیفە، جل و بەرگی ئەمیرەکان، زۆر پێویستی بە پۆشاک هەبوو، پۆشاکی تایبەتی خۆی. بۆیە طیراز کە نەخشی دەوری با بڵێن جلەکانی بەو ناوەوە ناو لە ئەسڵی طیراز بەو بەو نەخشانە ئەوترێ کە ئەدرا لە دەوری عەباکان، کرا بە وەزارەتێکی سەربەخۆ. هەموو جەیشە ئیسلامیەکە، هەموو خەلیفەکان، هەموو ئەمیرەکان جلی تایبەتیان لەناو ئەم دیوانەوە بۆ تەرتیب ئەکرا و پێ ئەدرا. تەبعەن ئەو نەخشانەی کە ئەکرا زۆر کات ئایەتی قورئان بوو یان فەرمایشتێکی پێغەمبەر بوو صلی اللە علیە وسلم یان ذیکرێک بوو حەتا ئەفەرموێ دیوانی طیراز ئەوەندە پێشکەوتوو بوو مەلیکەکانی ڕۆم ئەو کاتە عەبای عەرەبیان ئەدایە سەر شانیانا هەندێک لەو نووسرانەی نووسرابوو ئەوان نەیان ئەزانی سێرەکەی ناوی خەلیفەیەک بوو بەسەری. یان چۆن ئێستە مەسەلەن جلیەت جاری وا هەیە کەلیمەیەکی ناشرینی تیایە ئینگلیزی خەڵکی خۆمان نازانێ بەکاری ئەیەنێ بە هەمان چەشنە ئەو زەخرەفانە و دیوانی طراز کە ئەیکرد هەیکەلێک و ئیدارەیەکی ئیسلامی تەبعەن بابەتی زەخرەفە لە وتارێکا بە درێژی باسم کردووە کە ئەساسیاتێکی ئیسلامی زۆر گەورەی هەیە. ئەو جۆرە زەخرەفەی کە لە ئاینی پیرۆزی ئیسلاما هەیە هەمیشە نوقتەی بیدایەتی هەیە. هیچ زەخرەفەیەک لەو زەمانە بەو شێوازە نەبووە، نیشانەی وەحدەتی خوای تیایە، سەرەتای ژیانی تیایە کە لە وەحدەتی ئیلاهیەوە دەستی پێکردووە، خودایەک هەر هەمووی نوقتەی بیدایەتی دەست پێکردووە. بۆیە ئەم دیوانی با بڵێن طیڕازە جلەکانی خەلیفە و ئومەڕا و ڕجالی حاشیە و ئەمانە هەر هەمووی پێکەوە لەم جلانەیان بۆ ئەکرا، لەوێ بۆیان تەرتیب ئەکرا و تەوزیع ئەکرا بەسەر جەیشی موسڵمانان. ئەمەش زۆر فائیدەیەکی گەورەی دابوو بەوەی کە یەک ڕەنگ بێت جەیشی موسوڵمانان، هەر یەکەی جلێکی لەبەرا نەبێ هەر یەکەی شێوە جۆرێک لە نیزامی وەرگرتبوو، چونکە پێشتر ئەو نیزامە نەبوو، جەیشە ئیسلامیەکە هەر یەکەی بە شێوازی خۆی جلوبەرگی لەبەر ئەکرد، بەڵام دواتر لە زەمانی عەبدولمەلیکا جۆرێک لە جۆرەکان نیزامێکی تایبەتی وەرگرت. دیوانێکی دانا بە ناوی دیوانی بەرید، لە زەمانی سەیدنا معاویە بۆم باس کردن ئەم دیوانی بەرید وەزارەتی بەرید هەبوو. بەس لە زەمەنی عەبدولمەلیک کوڕی مەڕوانا زۆر جیاوازە وەزارەتی بەرید لەوەی کە لە زەمانی سەیدنا معاویە هەبوو. یەکێک لە شتە زۆر موهیمەکان لە دیوانی بەریدا ئەوەیە کە نەقڵی ڕیسالەکانیان ئەکرد. ئینجا لەمەش زیاتر لە زەمانی ئەمە تەتەوری کرد بەوەی کە حەتتا ئەو پیاوە گرنگانەی لە ناو دەوڵەتا لە شوێنێکەوە بۆ شوێنێک ئەڕۆشتن دیوانی بەرید سەرپەرشتی ئەکرد. وەی لە ڕێیا نەکوژرێن، ئیغتیال نەکرێن، نەکوژرێن. بە تایبەتی لەو کاتە فیتنەی خەواریج و ئەنواع فیتن لە ناو دەوڵەتی ئیسلامیا هەبوو، بۆیە ئەو کەسانە کە ئەڕۆشتن یەکسەر دەست بە دەست جەماعەت بە جەماعەت ئەگەیشتن تاوەکو ئەو کەسەی کە بە لای دەوڵەتەوە گرنگە بگاتە شوێنی خۆی بە سەلامەت. لە پەنای ئەمەشا دیوانی بەرید کارێکی تری کەوتە دەست. کارەکەی تری ئەوە بوو دیوانی بەرید ببوو بە چاو بەسەر هەموو جیهانەوە. هیچ گەورە و کەسێک نەبوو لە جیهانا لێرە دەرچێ، جەواسیسەکانی عەبدولمەلیک کوڕی مەڕوان ئینتیشاریان کرد بەسەر هەموو جیهانا بەهۆی دیوانی بەریدەوە. بۆیە زۆر کات ئەگەر لە بەینی خۆیانا جۆرێک لە ڕەسائیل حەتا خەواریج لە بەینی خۆیانا ڕەسائیلیان ئەنارد بۆ یەکتر، دیوانی بەرید نوسخەیەکی ئێنا بۆ کێ؟ بۆ عەبدولمەلیک کوڕی مەڕوان ئاگای لە هەر هەمووی بوو. حەتا شەکاوای خەڵک ئەگەر خەڵک گلەییان هەبوایە لە کەسێک و ئەوانە ئەچوونە لای دیوانی بەرید، ئەگەر ئەمیرێک مەسەلەن زوڵمی لێ ئەکردن ڕاستەوخۆ نامەکانیان ئەدان ئامان بە ئەمانەتەوە ئەگەیشتن. بۆیە ئەفەرموێ حەتا لە مەسەلەی دیوانی بەریدا حەجاجی کوڕی یوسفی سەقەفی زیادەڕەوی کرد لە حەقی ئەنەسی کوڕی مالیک. ئەنەسی کوڕی مالیک 8 ساڵ خزمەتکاری پێغەمبەر گیان بۆ صلی الله علیه وسلم خۆشەویست دوعای عومر درێژی بۆ کرد و عومری زۆر درێژ بوو. ئەویش نامەیەکی نووسی بۆ بۆ عەبدولمەلیک کوڕی مەڕوان کە زیادەڕەوی کردووە لە حەقما. عەبدولمەلیک زۆر زۆر تووڕە بوو. کەسێکی زۆر ئەمینی خۆی هەبوو کە لە لای حەجاج زۆر خۆشەویست بوو، وتی وەرە، نامەیەکی توندی بۆ حەجاج نووسی، ئەبێ ببیتە خزمەتکاری پێڵاوەکانی ئەنەس. ئەگەر جارێکی تر هەڵە ببیستمەوە، تیرێک کە قەت تەسەورت نەکردووە لێت ئەدەم بە تیرێک. تەبعەن عەبدولمەلیکی کوڕی مەڕوان زۆر حاسیم و جازم بووە، هەموو والیەک لە والیەکانی زۆر زۆر لێی ترساوە. چونکە هیچ سەماحەتێکی نەبووە لە کاتی ئەوەی کە کەسێک بەرابەری بوەستێتەوە و نامەیەکی ئیعتیزاریشی نووسی بۆ ئەنەسی کوڕی مالیک هەر بە بەریدا ناردیەوە وتی ئەمە ئەگەیەننەوە ئەنەس و پێی ئەڵێن کە ئیعتیزاری بە دەمی منی پێ ئەهێنن ئەمەشی بۆ پێ ئەدەن و بۆ جارێکی تر هەر هەڵەیەکی بەرامبەر کرا یەکسەر نامەم بە بەریدا بۆ ئەنێرێتەوە. هەموو ئەم نامەی ئەنەس و ڕۆشتن و نامەکان و هاتن سێ ڕۆژی پێ چوو. تەسەور کە لە بەینی عێراقەوە بۆ بۆ دیمەشق لەو زەمانە بە سێ ڕۆژ نامەی ئەنەسی کوڕی مالیک ئەگاتە ئەوێ و نامەی عەبدولمەلیک کوڕی مەڕوان ئەگاتەوە لای و ئیعتیزاری بۆ ئەهێنێتەوە داوای لێبوردنی لێ ئەکات و دڵی ئەداتەوە. حەتا لە زەمانی حەجاجی کوڕی یوسفی ثەقەفی جۆرێکی تر لە ڕیسالە لە دیوانی بەریدا تەسبیت کرا بە ڕۆژا دووکەڵ بە شەوا ئاگر. دوو دووکەڵ، سێ دووکەڵ، جۆرەکان هەمووی نیزامێک بوو لە ناو ئەوە. بۆ نموونە جەیشێک مەسەلەن لە شوێنێکا ئەشکا سێ دووکەڵیان هەڵەکرد ئەگەر ڕۆژ بوایە، سێ ئاگریان هەڵەکرد ئەگەر شەو بوایە. لەوێ ئەوان ئەیانزانی جەیشەکە شکاوە یان نا. مەسافەکانی زۆر دوور بوون. ئەو هەڵی ئەکرد لەسەر گردە بەرزەکان، ئەوی تر هەڵی ئەکرد هەتاوەکوو کاتێک ئەزانی لە لە ڕۆژێکا بە ئاسانی حەجاج ئەیزانی لە جەبهەکانا چی ڕوو ئەدا چی ڕوو نادا. هەتاوەکو نامەکانی پێ ئەگەیشت خۆی خەبەرەکەی زانیبوو ئایا لە نەسرەتان یا لە شکستان. بۆیە ئەمەش جۆرێکی تر بوو لەو لەو جۆرانەی کە تەڵەبیان ئەکرد یان تەڵەبی ئیمدادیان ئەکرد بە جۆرێک لە جۆرەکان و ئەمیر یان خەلیفە فریایان ئەکەوت. عەبدولمەلیکی کوڕی مەڕوان تەبعەن ساحب البرید ئەو کەسەی کە بەریدەکان ئەهێنێ لەگەڵ ساحب الرسائل عەرزم کردن ئەمانە شەو ڕۆژیان نەبوو هەموو کاتێک بۆیان هەبوو بچنە لای خەلیفە بۆیە ئەفەرمێ لا یحجب صاحب البرید لا یحجب فی لیل او نهار ئەوانەی کە بەرید ئەهێنن و ئەبەن نە بە شەو نە بە ڕۆژ کەس بۆی نیە حەجبیان کات و ڕایان گرێ یەکسەر یەنە لای من ئینجا ئەفەرمێ لەوە ئەچێت ماوەی یەک ساڵ ئەگەر خەڵکێک هاتبێت ئیشی کردبێ لەسەوەی تۆزێ پۆستی بەرز بێتەوە ئەگەر یەک بەریدی تەئخیر کردبێ بە یەک جار کاری ساڵێکی هێناوەتە دواوە عقوبەکەی ئەوە بووە یانی پلەی ساڵێکی پێشتری لە کوێ بۆ خستوێتی ئەو شوێنە ئەگەر یەک بەریدی تەئخیر کردبێ لە کاتی خۆی. ئەفەرمێ بە شێوازێکی وەهای لێ هاتبوو کە ڕۆژانە عەبدولمەلیکی کوڕی مەڕوان ئاگاداری هەموو ئەحداث و ڕووداوەکان بوو کە ئەهاتن و ئەچوون بە تایبەتی کە دواتر نامەکانیان بۆ کورت و پوخت ئەکردەوە بە کورتی هەموویان پێ ئەوت لە فڵانە شوێن ئەوە ڕوویداوە لە هەر کەسە ئەهاتی مەنتیقەی خۆی بە سەریعی خۆی نامەکانی خوێندبوو حازری کردبوو بە چەند کەلیمەیەک عەبدولمەلیک کوڕی مەڕوانی تێ ئەگەیاند جوابی ئەوە بەنەوە ئەویان وا لێ بکەنەوە هەموویان ئەکرد. بۆیە نیزامێکی ئیداری وەهای داناوە بە کورتترین کاتی عەبدولمەلیک سەیتەرەی کرد بەسەر هەموو جیهانی ئیسلامیە بە تایبەتی لە ڕێی ئەم بابەتی دیوانی بەریدەوە وەزارەتی بەریدەوە کە زۆر زۆر ئیسفادەی لێ کرد. یەکێک لەم کارە زۆر گرنگە ئەساسیانەی کە عەبدولمەلیک جێبەجێی کرد لەگەڵ حەجاجی کوڕی یوسفی سەقەفی بریتی بوو لە فەتحە و کەسرە کردن و نوقتە دانان بۆ قورئان. تەبعەن عەرەب بە عادەتی خۆی هەر کاتێک ویستبێتیان شتێک بخوێننەوە بە عەرەبی هیچ نوقتەیان نەکردوو و هیچ فەتحە و کەسرەشیان بۆ نەکردوو وەکو ئێستا نەبووە عەرەبی. هەر ئاوا سەیریان کردوە بە سەلیقە خوێندویانەتەوە. بەڵام خەڵکی تر غەیری عەرەب کە هاتنە ناو مەیدانەکەوە نەیانەتوانی وەکو ئەوان بخوێننەوە. مەسەلەن یعلمون و تعلمون هەر وەکو یەک ئەنووسرێ لە عەرەبییا، لەوەچی ئەوان بە یعلمون ئەوان بە تعلمون بیخوێننەوە. بۆیە عەبدولمەلیک کوڕی مەڕوان یەکێک لە کارە زۆر سەرسوڕهێنەرەکان و عەجیبەکانی ئەوە بوو کە هات کارێکی زۆر گەورەی دەست پێ کرد، ئەویش ئەوەیە بۆ حفزی قورئان هات ئەم حاڵەتەی دروست کرد. کە ئەم حاڵەتەی دروست کرد لە دوای ئەمە شتێکی فیکریی دووهەم هاتە پێشەوە ئەویش ئەوەیە وتیان بۆچی ئێمە چۆن قورئان بەو شێوازە پارێزرا ئێستە ئەکرێ دیوانەکان و هەر هەمووی وەها لێ بکەین. هاتن هەر زمانی عەرەبیان دەستکاری کرد. بە کامیل نوقتەیان بۆ هەموو زمانی عەرەبی دانا، فەتحە و کەسرەیان دانا، نیزامی نەحویان دانا. بۆیە لە دوای ئەوە وەهای لێ هات کە خەڵکی ئیتر ئەبوو ئیجبار بێت بێ خۆی فێری نەحو و سەرف و ئەمانە بکات هەتاوەکو عەرەبی بخوێنێت. بۆی هەڵە نەکرێت لە نامەکان لە ڕسالەکانا. لە سەرووی ئەمانەشەوە هات بڕیاری دا، چونکە چەندین زمان لە ناو دەوڵەتی ئیسلامییا کاری ئەکرد. لە هەندێ شوێنا نامەکان بە فارسی ئەنووسران دوای تەرجەمە ئەکران، هات هەموو دیوانەکانی کرد بە عەرەبی. هیچ دیوانێکی نەهێشت، تەنها زمانێکی لە هەموو جیهانی ئیسلامیا هێشتەوە. بۆیە ئەمەش تەئسیرێکی زۆر زۆر گەورەی هەبوو لەسەر ئەوەی کە خەڵکەکە بە عام زمانی یۆنانی و فارسی و بیزەنتینی و ئەوەی کە پێشتر لە ئیدارە بەکار هاتبوو عەکس کرایەوە هەر هەمووی کرایە سەر عەرەبی، ئینجا نامە و ڕەسائیلەکان و حەتتا ئەو وشانەی کە ئەو زمانانەی تر بەکاریان ئەهێنا لە ئیدارەیا هەر هەموویان گۆڕی بە وشەی عەرەبی و زمانی ڕەسمی دەوڵەتەکە بوو بە زمانی عەرەبی و هەموو جیهانی ئیسلامی لەسەر ئەمە کۆکردەوە. ئەمەش وەهای لێ وەهای کرد کە خەڵک زۆر گرنگی بدا بە زمانی عەرەبی. خەڵکێکی زۆر زۆر خۆی فێری زمانی عەرەبی کرد چونکە کاری لە دەوڵەتا کاتێک دەست ئەکەوت کە زمانی عەرەبی بە چاکی بزانیایە. لە ئیقلیمەکان لە زەمانی ئەمە کۆمەڵێ ئیقلیم هەبوون، ئیقلیمەکان هەر کەسە والی خۆی بۆ دانابوو، ئەمیری خۆی بۆ دانابوو، گەورەی خۆی، هەر کەسە حوڕیەتی دابوویە چی ئەکا بیکا لە شوێنی خۆیا، بەڵام هەر هەمووشیانی موحاسەبە ئەکرد. زۆر کات هەبوو کە مەسەلەن کەسێکیان دائەنا تەعینیان ئەکرد لە شوێنێکا، عەبدولمەلیک نامەی ئەنارد ئەیوت ئەوە ئەوە کاری دەها و عاقڵی نییە فڵان کەس لابەن و فڵان کەس بخەنە شوێنی. لەگەڵ ئەوە تەداخولی نەئەکرد بەڵام بە نامە هەموویانی ئاگادار ئەکردەوە لەسەر ئەوەی چۆن کەن و چی بکەن. ئەو ئیقلیمانەی کە لە زەمەنی ئەوا هەبوون والیەکان هەمووی بە دەستی ئەم بوو تەنها گۆڕانکاری تیا کرد. لە والی خوارەوە هەر هەمووی بە دەست والیەکە بوو ئەیتوانی گۆڕانکاری بکا. ئەفەرموێ سەلاحیەتێکی زۆر گەورەی دا بە ئەمیرەکان، عوممالەکان هەموو خۆیان تەحدیدیان ئەکرد، موەزەفین خۆیان دایان ئەنا، تەنها ساحێبی خەراج نەبوو. ساحێبی خەراج عەبدولمەلیک خۆی دایئەنا. لە بەرامبەر والیەکە کەسێکی تری دائەمەزراند کە بریتی بوو لەو کەسەی کە خەراجی مەنتیقەکە کۆ ئەکاتەوە و قازی مەنتیقەکە، ساحیبی شوڕتە، ڕەئیسی حەراس، کاتب، حاجب، ئەمانە هەر هەمووی والیەکە خۆی بۆ خۆی دائەنا. ئەقالیمەکان کوێ بوون لە زەمانی ئەمە؟ ئیقلیمی یەکەم ئیقلیمی بیلادی شام بوو کە ئیقلیمی با بڵێن عاسیمەی دەوڵەتی ئومەوی بوو. ئەم عاسیمەیە چەند پێنج جەیشی تیا تیا دەستبەکار بوو، تەبعەن والی ڕاستەوخۆ لە ناو عاسیمەیا نەبوو، چونکە خەلیفە خۆی لەوێ بوو، خۆی سەرپەرشتی کارەکانی ڕاستەوخۆی ناو دیمەشقی ئەکرد، بۆیە جوندی دیمەشق هەبوون هەر خۆی سەرپەرشتی ئەکرد ڕاستەوخۆ، جوندی حیمس هەبوون، هی قەنسرین هەبوون، هی فەلەستین هەبوو، هی ئەردەن هەبوو، هەر جەیشێک لەمانە شتێک و کارێکی پێ سپێررابوو، هەر هەمووشیان لە ژێر دەسەڵاتی ئەو. عەبدولمەلیکی کوڕی مەروان ئەمە تەبعەن لە دیمەشقا لە پایتەختی موسڵمانە هەموو شتەکان لە دەستی خۆیە لە غەیری ئەوێ لە هەر شوێنێک لە شوێنەکانە مەسەلەن ئیقلیمی حیجاز و جەزیرە و یەمەن و ئەمانە هەر هەمووی یەکەم جار دایە دەستی حەجاج دوایی لەبەر ئیحتیرامی خەڵکە و داواکاری خەڵکە دوو ساڵ بەدەست حەجاجە و حەجاجی نەقڵ کردە عێراق و یەحیای کوڕی حەکەمی کوڕی ئەبی العاصی لەوێ دانا دواییش ئەبانی کوڕی عوثمانی دانا وهکذا. واتە ئیقلیمی دووهەم لە غەیری شام بریتی بوو لە ئیقلیمی حیجاز و جەزیرە و یەمەن. ئیقلیمی سێهەم کە زۆر گرنگ بوو ڕۆحی دەوڵەتی ئیسلامی بوو لە مەسەلەی مادە لە مەسەلەی ئیقتیسادا بریتی بوو لە ئیقلیمی عێراق. ئیقلیمی عێراق وا تەسەور نەکەن ئەم عێراقەی ئێستەیە. هەموو بیلادی فورس لەو کاتە خۆراسان، مەشریقی ئیسلامی، هەموو ئەمانە پێ وتراوە عێراق. یەعنی مەشریقی ئیسلامی کە ئەڵێن مەشریقی ئیسلامی حساب بکە لە زەمەنی حەجاجا حەتاوەکو پاکستانیش گیرا. بەشێک لە هیندستانیش لەو کاتە ئەگیرا. هەتا ئەوێ پێ وتراوە ئیقلیمی عێراق. مادە و قووەت و هێزی دەوڵەت ئەلێرەوە زۆر سوودێکی گەورەی بە دەوڵەت ئەگەیاند، ئەوەش ئیقلیمەکە لە ئیقلیمەکانی تر. ئیقلیمی فوراتییەمان هەبوو. ئیقلیمی فوراتییە. ئەرمینیە و ئاذربایجان و مەنتیقەی تورکمان و حەتا موسڵیش ئەوانە هەر هەموویان کە موسڵ ئێستا بەشێکە لە عێراق هەر هەموویان پێ ئەوترا با بڵێن ئیقلیمی جەزیرە یان ئیقلیمی جەزیرەی فوڕاتیە هەر یەکیان بڵێ هەر ئەبێ ئیقلیمی میسر تەبعەن ئەو ئیقلیمە ئەوەندە گرنگ بوو مەڕوان محەمەدی کوڕی مەڕوان کە کە برای عەبدولمەلیکی کوڕی مەڕوان ئەو سەرپەرشتی ئەوێی ئەکرد و ئاگای لێ بوو ئیدارەی میسر ئیقلیمی میسر عەبدولعەزیزی برای عەبدولعەزیزی برای عەبدولمەلیک ئەکاتە باوکی عومەری کوڕی عەبدولعەزیز تەبعەن عەبدولمەلیکی کوڕی مەڕوان ئەکاتە مامی عومەری کوڕی عەبدولعەزیز لە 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 وەچە و نەسەبەکەیانە ئیقلیمی میسر هەر هەموو تەسلیم بە کێ کرا تەسلیم بە عەبدولعەزیز کرا بەڵام لە لە ئەم ئیقلیمی میسرە بووە دوو بەش ئیدارەی میسر خۆی ئیدارەی ئەفریقیا هەر هەموو بۆیە کە ئەڵێن میسر وا تەسەور نەکەین بەس میسر هەموو ئەفریقیا بە بە سودان بە مەسەلەن ئەوەی کە موسای کوڕی نەزیر حەتا وەکو مەنتیقەی بەربەرەکان کە ئەمڕۆ حەتا مەغریب و تونس و ئەوانە هەر هەمووی لەژێر دەسەڵاتی ئەو ئیقلیم و ئەو ئیدارە بوون کە عەبدولعەزیز بردوێتی بەڕێوە کە باوکی عومەری کوڕی عەبدولعەزیز ئەکا. کورت و پوخت لە کۆتاییا ئەمەوێ کۆمەڵێ خاڵی گشتی لە سیاسەتی عەبدولمەلیک کوڕی مەڕوان باس کەم، بە سەریعی بەسەریا تێپەڕ کەین، دواتر یەمەوە سەر فیکری سیاسی عەبدولمەلیکی کوڕی مەڕوان لە دەرسەکانی ترا. بەس ئەمەی کە ئەمڕۆ لام گرنگە، عەبدولمەلیک کوڕی مەڕوان لەگەڵ ئەو حیددەت و جەزمیەتەیا کە کەس جورئەتی نەئەکرد لە بەرامبەریا قسەیەکی هەڵە یا جۆرێک لە جۆرەکان بکا، یەکێک لە شتە زۆر گرنگەکانی مشۆرەت بوو. بۆ هەر ئیقلیمێ، بۆ هەر شوێنێ ئەهلی تایبەتی خۆی هەبوو کە مشۆرەتی تایبەتی لەگەڵا ئەکردن. ئیعتیمادێکی زۆر گەورەی لەسەر ئەهلی شام دانابوو. بۆیە زۆرێک لە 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 جەنگەکانی، لە ئیشەکانی، لە کارەکانی بە ئەهلی شام ڕائەسپارد، ئەیفەرموو ئەمانە ئەهلی تاعەتن و موخالەفە ناکەن. زۆر هەوڵی ئەدا کەسی موناسیب لە شوێنی موناسیبا دابنێ. ئینجا هەرچی عامل و ولاتێک دانراوە لە ئەنحای دەوڵەتەکەی ئەم موتابەعەی هەر هەموویانی کردووە لیژنەی هەبووە لیژنەکان موتابەعەکانیان بۆ هێناوەتەوە هەر هەموو. خاڵێکی تر لە سیاسەتی گشتی ئەوە هەمیشە خزمەکانی خۆی ئەخستە پێش خەڵک دەوڵەتەکە لەسەر ئومەویەکان دامەزراوە بۆیە لە هەر شوێنێک لە شوێنەکانا سەیر ئەکەی یا کەسێکە لە بنەماڵەی ئومەویەکان ئەیبا بەڕێوە شوێنەکە یان ئەوەتا نا بە عەکسەوە یەکێکی موخلیسە زۆر موخلیسە تایبەتەکانی وەکو حەجاجە کە هیچ موخالەفەیەکی نەئەکرد بە دینی ئەزانی هەموو خەڵکی سەر زەوی لەسەر قسەیەکی عەبدولمەلیک بکوژێ بۆیە کەسانی ئاوای دائەنا. لەگەڵ ئەهلی کیتابا تەساموحێکی زۆر گەورە هەبوو لە زەمانی ئەوە حەتتا لە تەبعەن ئێمە لە دەوڵەتی ئیسلامی زۆر کات هەندێ فیکری ضەیق هەیە پێی وایە مەسەلەن ئەوەی کافرە ئەهلی ذمی ئەبێ هەمووی بکوژرێ ئەوها نییە دەوڵەتی موسڵمان دەوڵەتێک نییە بەس خەڵکی موسڵمان تیا بژی موسڵمان و غەیرە موسڵمان تیا ئەژی بۆیە عەبدولمەلیک کوڕی مەڕوان لە زەمانی ئەوە تەتەورێکی زۆر گەورە بەم لایەنە درا حەتتا عەبدولعەزیز دوو با بڵێین لە لە میسرا دوو کەنیسەی زۆر زۆر گەورەی بۆ ئەوان کردەوە چونکە پێویستیان پێ بوو کە کە عەبدایەتی و ئەوانەی خۆی خۆیانی تیا بکەن حەتا عەبدولمەلیک یەکێک لە کەنیسە گەورەکان کە ئەیویست بیکاتە مزگەوت ڕێیان نەدا زیمیەکان وازی لێ هێنان وتی نامەوێ ئەگەر بە دڵی خۆیان نەمدەنێ نامەوێ بۆیە ئەم سەماحەتە ئیسلامیە زۆر زۆر تەئسیری هەبوو حەتا کەنیسەیەک لە کەنیسەکان لە ڕەها کە دروستیان کرد بە ناوی ئوم الالە خۆ ئوم الالە وشەیەکی خراپە یانی دایکی خودا بەڵام هەر مەجالی دان کە بیکەن بۆیە حڕێتێکی کاملی دینی بە ئەهلی کتاب درابوو ئەهلی کتاب زۆر بە مورتاحی لەژێر دەسەڵات و سایەی دەوڵەتی ئیسلامیە ئەژیان. هەر یەکێک لەو عامل و کەسانەی کە دانرابوو لە هەموو دەوڵەتەکە، ئەگەر لە خۆوە دەوڵەمەند بوایە یا شوبهە لە ماڵەکەی بکرایە، عەبدولمەلیک کوڕی مەڕوان یاسایەکی هەبوو ماڵەکەی کرد بە دوو لەتە و لەتێکی لێ ئەسەندەوە. هەرچی پەیا کردبوو ڕێک ئەیکرد بە دوو لەتە و لەتێکی لێ وەرئەگرتەوە. هەندێکیان لەوانە کە شوبهەکە زۆر قەوی نەبوو، ماڵەکەی ئەکردە پێنج بەشەوە بەشێکی ئەبرد. بۆیە هەر کەسێکیان لە خۆڕا گەورە ببوایە و دەوڵەمەند بوایە حیسابێکی تری لێ ئەکرد. هەر کەسێک لەوانەی کە لەو پێشترە مەسەلەن لەگەڵ عەبدوڵڵای کوڕی زوبەیرا بوون، لەگەڵ شۆڕشی ئیبن ئەشعەثا بوون، لەگەڵ غەیری خەواریجەکان نەبێت زۆر توند بووە لەگەڵیانا، هەر کەسێک هاتبێ و بەیعەتی دابێ پەشیمان بووبێتەوە لێی قەبووڵ کردووە و ئیحتیرامێکی زۆر گەورەی گرتووە. ئەو کەسایەتیانەی کەوا لەناو دەوڵەتەکەی ئەوا باریز بووبوون هەموویان ئیحتیرامێکی زۆر تایبەتیان هەبوو، هاوێنەی مەسەلەن محەممەدی کوڕی حەنەفییە، هاوێنەی ئالی عەباس، هەموویان عوڕوە ئالی عوڕوەی ئالی ئالی زوبەیر. تەبعەن تەسەور کەن مەسەلەن ئەم مونافەسەیەتی لەگەڵ عەبدوڵای کوڕی زوبەیرا و دواتر عەبدوڵای کوڕی زوبەیر شەهید ئەبێ و موسعەبی کوڕی زوبەیر شەهید ئەبێ، عوروەی برایان مەسەلەن ئەمێنێ. یەکێ لەو کەسانەی کە زۆر ئیحترامی لێ گیراوە ناو دەوڵەتەکە عوروەی کوڕی زوبەیرە. هەر یەکێک لەمانە محەمەدی کوڕی حەنەفیە لە ئالی عەباس هەر هەموویان لە ئالی عەبد. زۆر گەورەی گیراوە. ئەو ولاتانەی کەوا لە لە هۆ هێڵی سوور لایان ئەدا هەموویان ئەخستەوە قاڵبی خۆیان نەئێهشت مەجالی نەئەدان هەموویان سنووری بۆ دیاری کردبوون لەو سنوورە نابێت تەجاوەز کەن زۆر زۆر پەس بوو بەو کەسانەی کەوا نیفاق ئەکەن لە بەردەمیان بۆیە کەسێک هات لە لە یەکێک لە مەجلیسەکان وتی ئەی عەبدولمەلیک ئیشێکی زۆر تایبەتم بە تۆ هەیە ئەمەوێ بە تەنها خۆم و خۆت قسە بکەین. وتی ڕێگەی بدەن با قسە بکا. خەڵکەکەی کردە دەرەوە بە خس خۆی خۆیان وتی ئاگات لە سێ شت بێ. یەکەم، وا نەزانی من وەسف و سەناکەیت و ئەمانە من ئەخەڵەتێنی. هیچ کەس وەکو خۆم خۆم ناناسێ. نابێ ئەبەدەن نیفاق لە بەردەمما کەی. پیام وا هەڵبدەیت و قسە بکەی. ئەمە یەک. دوو، بە هیچ شێوازێک نەچی من بە درۆ بخەیتەوە یا خۆت درۆم لەگەڵا کەی. چونکە هیچ ڕەئێک لە کەسی درۆزن وەرناگرم. سێ ئاگات لێ بێ باسی هیچ یەکێ لە ڕەعیەتەکانم بۆ نەکەی بێیت بتەوێ باسیان بکەیت و ئەوانە چونکە من عەدلم زیاترە لە زوڵمم بەدواداچوون ئەکەم لێکۆڵنەوە ئەکەم ئەڵێ کابرا هیچ قسەیەکی نەکرد چوە دەرەوە نەیتوانی هیچ کەلیمەیەک بڵێ چونکە هەر کەلیمە لەو کەلیمانەی بوتایە زۆر لەسەری ئەکەوت بۆ شتێک جیای کرد بۆ لەم سێ شتە هەر سێکیانی لێگرت تۆم پیاوێکی داهیەکی عەرەب و عەقڵە گەرە عەقڵە گەورەکە. ئەمەی کە عەرزم کردن بە گشتی سیاسەتە گشتیەکانی عەبدولمەلیک کوڕی مەڕوانە و ئیدارەی دەوڵەتیەتی و شێوازی بردنی وەزارەتێتی بەڕێوە و ئەمەی کە عەرزتان ئەکەم تازە بووەتە بەشێک لە فیقهی ئیسلامی. یانی ئێستە ئەگەر مەسەلەن ئینسان خەیاڵ ئەکا ئەگەر دەوڵەتی ئیسلامیم دروست کرد چۆنی مامەڵە لەگەڵ ئەکەم، چۆنی دروست ئەکەم، چی ئەکەم، یەکێک لەو شتانە مەسەلەی گەڕانەوەی دیوانەکانە و و دامەزرانەوەیەتی بەو شێوازە تەنزیمیە قەویەی کە بە هیچ شێوازێک زوڵم لە کەسێک نەکرێ، پەیامی خوا لەسەر زەویا بە چی تەسبیت ئەبێ؟ حوکمی خوا بەسەر لەسەر زەویا بە چی تەسبیت ئەبێ؟ لەگەڵ ئەو حدەت و شدەتەی کە هەیە، ئەو نەرمی و ڕەخا و سەخایی کە هەیە. هەموو ئەمانە پێکەوە ئەکەنە سیاسەتێکی شەرعی کە ئینسان بتوانێ مامەڵەی لەگەڵا کا لەگەڵ یار و نەیارەکانی دەوڵەتە. داوا ئەکەین لە زاتی پاکی پەروەردگار خوایە ڕەحمەت و بەزەیی خۆت بەسەرمانا ببارێنە، داوات لێ ئەکەین خوایە گیان کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە، لە گوناهەکانمان ببورە، لە گوناهی دایک و باوکمان ببورە، دەرگاکانی خەیر بەسەرمانا بکەرەوە، یا ئیلاهی لێت ئەپاڕێین و لێت ئەلاڵێینەوە، گوناهێک کردوومانە بە ئاشکرا عەفوومان کە، گوناهێک کردوومانە بە پەنهان عەفوومان کە. گوناهێ نەمانزانی کردمان عەفوومان کە، گوناهێ زانیمان و زیادەڕەویمان کرد لێمان خۆشبە. خوایە داوات لێ ئەکەین ڕەحم بە موسڵمانانی جیهان کە، خوایە ڕەحم بە موسڵمانانی غەززە بکە لەم زەحمەتی و میحنەتیە ڕزگاریان کە، خوایە سەری یەهود و نەسارا و مەجوس شۆڕ کە، تو گەورەی خۆت خوایە دەرگاکانی خەیر بەسەر ئەم ئوممەتەی پێغەمبەرا صلی اللە علیە وسلم بکەرەوە یا رب العالمین. یا ربی خوایە عەدالەتی جیهان بخەرەوە دەستی دەوڵەتی موسڵمانان، خوایە بەهێزمان کەرەوە دروستمان کەرەوە دڵمان یەک خەرەوە، ئیلاهی داوات لێ ئەکەین چۆن لە زەمەنێکا هەموو جیهانت بە ئێمە برد بەڕێوە خوایە ئاوا داوات لێ ئەکەین بە گەورەی و کەڕەمی خۆت ڕەحممان پێ بکە و بتوانین جارێکی تر سەر زەوی ڕۆشن کەینەوە بە عەدالەتی تۆ یا رب العالمین یا ربی خوایە لێت ئەپاڕێینەوە لێت ئەلاڵێینەوە بە کەڕەمی خۆت و ڕەحمەتی خۆت لە گوناهی دایک و باوکمان ببورە لە گوناهی برا و خوشەکانمان ببورە لە گوناهی خزم و کەسوکارمان ببورە. هەر کەس یا ئیلاهی خراپەیەکی لەگەڵا کردوین لە گوناهی ببورە خراپەمان لەگەڵ هەر کەسا کردوە لە گوناهی ببورە ئیلاهی هەموو ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەوەی لە ژیانایە ئەوەی کە لە مردووە ئیلاهی ئەوەی کە لە دایک ئەبێ لەمەودوا خوایە لە گوناهی هەر هەموومان ببورە یا رب العالمین بە بەزەیی خۆت لەگەڵمانا مامەڵە کە یا اکرم الاکرمین. یاڕەبی خوایە دڵمان ئارام کە ماڵمان ئارام کە ژیانمان ئارام کە لە بەڵا و موسیبەتەکان دوورمان خەرەوە موسیبەت مەخەرە دینمانەوە یا اکرم الاکرمین لە فیتنەی ئەم زەمانە بمان پارێزە یا رب العالمین یا اللە خوایە لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵێنەوە بە کەڕەم و ڕەحمەت و بەزەیی خۆت بە ناوە جوانەکانی خۆت بە سیفاتی بەرزت هەر هەموومان یا ئیلاهی لە بەهەشتا لە خزمەتی پێغەمبەرا صلی اللە علیە وسلم کۆکەرەوە یا اکرم الاکرمین یا ربی خوایە ئەم دوعایانەمان قبوڵ کە خوایە ئەم دوعایانەمان قبوڵ کە خوایە ئەم دوعایانەمان قبوڵ کە آمین آمین والحمد لله رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین خوای گەورە لە گوناهی منیش یۆش بورێ و خوا لێمان قبوڵ کە.